باوکی بەڕێز خوای گەورە منداڵی پێ بەخشیویت خێزانی پێ بەخشیویت مناڵەکانت خێزانیشت بە هەمان شێوە زۆری پێ ناخۆشە کە تۆ ڕەزیل بیت کە تۆ چروک بی کە تۆ بەخیل بی مەسروفیان نەکەی خۆشەویستی خوا صلی الله علیه وسلم لە حدیث صحیح بخاری هاتووە وتیان فڵان کەس پیاوە چاکە بەس ڕەزیلە فەرمی وأي داء أدوأ من البخل جا بۆ دەردێک هەیە نەخۆشیەک هەیە لە ڕەزیلی پیستر و خراپتر بێ دەردێکی پیسە بەڕاستی دەبینم سەرم سوڕ دەمێنێ کۆمەڵە کەسێک هەیە دەوڵەمەنن بەڵام مناڵەکانی و خێزانەکانی زۆر بە داماوی دەژین زۆر بە نەبوونی دەژین کۆمەڵی ئاواتی زۆریان هەیە هەمووی دەچێتە ژێر گڵ من مناڵم ئاواتێکم هەیە کە بوومە پیاوێکی گەورە چ ئاواتەکەم نەهاتە دی قیمەتی چێ تازە بۆم بکەی نابێت ئەم شتە بکرێ بەڕاستی زوڵمێک گەورەیە هەتە و قایمی دەکەیت و خێزان و مناڵەکەت احتیاجی خەڵکە بەیانی برای بەڕێزم ئەی ئەو کەسەی کە دەست ئاوا گرتووە هەر پارە کۆکەیتەوە دڵنیا بە بەیانی ئەگەر خێزانت کچەکەت کوڕەکەت سواڵیان کرد داوای پارەیان لە خەڵک کرد دزیان کرد یەخیان مەگرە مەڵێ بۆ وات کرد خێزانەکەت ئامادە نی پارەی بدەیتێ مناڵەکەت بە هەمان شێوە داماوە یعنی واللهی خەڵکە زانم کچەکەی لە زانکۆی ڕۆژی 250 دینار داتی 250 دینار کچێ داما بڕاتە زانکۆ 250 دینار واللهی ڕۆژی 50 هزاریشی بداتێ وازانێ تەماتەیەکە ئەوە پارەی زۆرە ئەوە نیە بڵێ نەیبێ هەیەتی زۆریشی هەیە زۆری ئەومان هەیە ژنەکەی ڕاتە بازاڕ ئەڕا بۆ عیادەی بەپێی پێویست پارەی ناداتێ ئاخر بەیانی ژنەکەت فەساد بوو خەتای تۆیە بەیانی مناڵەکانە دەستیان لە خەڵپان کرد و دزیان کرد مەڵێ بۆ دزیتان کرد مەڵێ بۆ داوای پارەتان کرد تۆ نایان دەیتێ چی بکەن بۆیە زۆرێک هەندێ ژن هەیە خراپ بوونە لەگەڵ خەڵکا پەیوەندیان دروست کردووە لەبەر ئەوەی پیاوەکەیان پیاوەکەی هیچ حسابێکی بۆ ناکە احتیاجی 5 هزارە ده هزارە والله شەرمە پیاوێک هەیبێ و ژن و مناڵەکەی احتیاج بێ ئەوەی تواناتێ بۆیان سەرف کە لە خوا بترسن پێغەمبەری خوا فەرمیە صلی الله علیه وسلم لە حەدیثێکی صحیح مسلم دا دەفەرمیە کفى بالمرء إثما أن يحبس عمن يملك قوته بەسە بۆ شەڕێتی و خراپێتی ئینسان بۆ تاوانباری ئینسان ئەگەر ئینسان تەنها ئەمەی هەبێ بەس ئەم تاوانەی هەبێ بەس ئەم خاڵی تیا بێ خۆشەویستی خوا فەرمێ صلی الله علیه وسلم بەسە بۆ تاوانباری ئینسان کە بە تاوانبار هەژمار بکرێ کە ئەوەی هەیەتی لە ماڵ و مناڵەکەی دەگرێتەوە ئەوەی ڕەزیل بێ نەخۆشە نەخۆشیێکی کوشندەی هەیە کێشەی عقلیشی هەیە باشە پارەم بۆ کێ کۆ کردوتەوە ئەگە بۆ ژن مناڵی خۆم نەبێ بۆ کێ بۆ برا و بۆ خزمی دراوسێ کۆ کردوتەوە نەواڵە ئەی بۆ نایاندێتی بۆ مەحرومیان دەکەی بەخوا ئەمڕۆ لیان بگرەوە هەڵی گرە و کلیلی دە بەخوا ڕۆژێک دێ دەمریت و ئاوە تاکەکەت دەکەنەوە هەمووی بخۆی تەوزیعەکەن بخوان دەیخۆن هەر بیگە هەر بیگرەوە چی لێکی بڕۆ سەیری تۆڕە کۆمەڵایەتیەکان بکە کۆمەڵێک خەزێنەی زۆر دەدۆزرێتەوە ئاڵتونە پارێ هەر شتێک ئەمە چییە ئەمە ئەم نەگبەتانە لە مناڵەکانیان گرتۆتەوە شاردیوانەتەوە بۆ خۆی دوای خۆشیان مردن و ئاو بۆ خۆی دوای چەند هەزار ساڵ خەڵک بخۆی خۆت ئەمە عقلێتە پارەکەی تۆش دوای مردنت هەمووی تەوزیعەکەی ئەوە مزگێنیت پێدم بۆیە بیکە پیاوەتی و ئەمڕۆ بیخۆ بیکە چاکە بۆ قیامەتی خۆت.